هەی بولبول فیداتم بولبول بولبول فیداتم حەیرانی سۆز و دەنگ و سەداتم حەیرانی سۆز و دەنگ و سەداتم دەمێکە مەیلی لای یارانەکەم تا سەیدی دەنی نازدارانەکەم بدا لە شەقەی باڵی نەرم و سووک بڕۆ تا چەمی خاسەی ناو کەرکووک بدا لە شەقەی باڵی نەرم و سووک بڕۆ تا چەمی خاسەی ناو کەرکووک لەوێوە باخچەی خانەقا دیارە مێرگوزارێکی تەڕ و ئاودارە بنیشێرەوە سار لقی چڵێ دەستکا بە ناڵە هەردەم بۆ گوڵێ دەستکا بە ناڵە هەردەم بۆ گوڵێ. یاخوا دەمت خۆش بێ کەوابێ داواکاریەکەم لە جێی خۆیا بوو کاکە من ئەزانم ئەزانم کاکە سەڵا توانەکانی دەنگی زۆر لەوە زیاترە کە من چاوەڕێیەکەم چونکە بەڕاستی یەک دوو جار لە یەک دوو چالاکی خۆبەخشا وەکو هونەرمەندێکی میللی خۆبەخش و دڵسۆز لە کار و چالاکیەکانی سەردەمی قەیرانەکانی ئەم شارەیە کە چەند ساڵە ئێمەی هونەرمەندانی میللی تەنها و تەنها شانمان ناوەتە ژێر باری ئەوی کە دڵی خەڵک ئاوپرژێن بکەین لەناو ئەو هەموو قەیرانەی کە هەیە کرۆنای نەگبەتیشی هاتە سەر بۆ نەگبەتی تەها ڕەمەزانی جارێکی تر سڵاوتان لێ بێت هونەرمەندی میللی ڕەسوڵ ئاوارەڵە سڵاوتان لێ بێت سەرکەوتوو بن بەکر محەمەد ئەڵە سڵاوتان لێ بێت کاکە بەرهەم جافی هونەرمەندی میللە سڵاوتان لێ بێ مامە زاجیان سڵاو بۆ تۆی خۆشەویست و ئازیزیش کاکە سەڵاح گیان دەنگت خۆش بێ بەڕاستی من زۆر جار ئەوە هونەرمەندە میللیەکان کە یەن بەدەر لەوە جاری وایە ئەڵێم بە دەفێکەوە بە شتێکەوە حەزەکەم گوێبیستی دەنگە زوڵاڵەکەیان بم ئەو خۆشەویستانەی کە ئەو کۆمێنت و چەپکە گوڵانەمان بۆ نێرن تکایەکم هەیە لێیان لە ڕەسوڵاوارەوە دەست پێکەم بۆ کاکە بەرهەم و هەموو هونەرمەندە خۆشەویستانەی کە ئێستا سەیری لایڤەکە کەن هەر یەکەو لای خۆیەوە share ی کات بۆی زۆرترین کەس بینەری ئەم live ە بێت ئەم یاوەرە جوانەی لە چیز نەچێ بە تایبەتی کوردانی تاراوگە و ئەم بەرنامەیە ڕاستەوخۆیە دواتر ئەگەر توانیم یەک بە یەک وەڵامی کۆمێنتەکان ئێمەوە ئەتوانن پەیوەندی بکەن بە ڕاستەوخۆ بە بەرنامەکەوە بۆی کە لەگەڵ ئێمەیە هەر زەمەتەقەیەکتان هەبوو هەچ پرسیار و وەڵامێک هەبوو لەو هونەرمەندە دەنگخۆشە ئاراستەی بکەم بەرهەمی ترتان ئامادەیە کاکە؟